لەگەڵ هاتنی مەنگی جۆزەردان و وەرزی دروێنە و پێگەیشتنی گەنم و جۆ و شکبوونی پوش و پاوان ساڵانە ڕووداوی ئاگرکەوتنەوە لە دەشت و دێهاتەکانی کوردستان ڕوودەدات و چەندین دۆنمزەوی دەسووتێت و زیانێکی زۆریش بە سامانی ئاژەڵی و کشتوکاڵی دەگەنێت شارەزانیش هۆکارەکانی بۆ کەمتەرخەمی هاوڵاتیان و جوتیاران دەگەڕێننەوە هەرچەندە ڕەنگە هەندێک لە ڕووداوەکانیش بەدەستی ئەنقەست ئەنجام بدرێن ساڵانە لە مانگی پێنجەوە ئێمە داخلی ئینزارە بین یعنی کە ئامادە باشین بۆ ئەوەی کنێل ئینزارە و زیان بە دەغڵ و سامانی خەڵک دابکە طبعا ساڵانە بەهۆی ئەوەی کە منطقەمان منطقەیەکی زۆر گەورەیە هەمووشی زراعیە و ئەو پوشە کە وشکەوە بێتەوە ئایا پوش ئەگەر دەغڵ بی یان پوشی تەبیعی بی ئەمە زۆر زە تووشی هۆکاری ئاگردیە ئاگرەکەش لەوەیە جار وایە لە کارەباوەیە کە شۆرتەکە ئەم ئاگرە فڕێئەدا یەکسەر لە خوارەوە ئاگرە بێتەوە یان خەلکانێک هەیە بەهۆی ئەوەی جگارە فڕێئەدەنە ناو یان لە جاداوە یان لە هەر شوێنێک کە فڕێیان ئەم جغارەیە ئەم کونکە جغارەیە ئاگرە تەفاعولەکە لەگەڵ ئەم پوشە ئەستێ لا چەند ڕۆژی ڕابردوودا لە سنووری کەرکووک بە تایبەت لە گوندەکانی سەربەناحیەی پردێ لە چەند ڕووداوێکدا هەزاران دۆنمی زەوی لە دەغڵ و پوش و پاوان سوتان لایەنە پەیوەنددارەکان و جوتیاران داوا دەکەن ڕێبواران بێباکانە جگەرە فڕێنەدەن و لە کاتی گەشت و سەیرانیشدا پاشماوەی ئاگر و پشکۆ جێنەهێڵن تا بەتەواوەتی لە کوژانەوەی دڵنیانەبن و پابەندی ڕێنمایەکانی بەرگری شارستانی بن داوا لە هاوڵاتیانەکەم کە ڕوو لەو شوێنە گەشتیارانەکەن کە پابەند من بە ڕێنمایەکانی ئاگر کوژێنەوە چ ئەو کەسانەی کە ئاگرەکان بۆ مەسەلەن بۆ کاری مەبەستی خۆیان بۆ گەشتیاری کە دێن ئەو کەسانێک کە جگەرە دەچێشێتن کە فڕێ داتە شێنێ وا بکاتن کە فڕێ نەداتە کە جێگایە کشتوکاڵی بێتن کە ئەو جوتیارە و زەرەرمەند بێتن داوا لە جوتیارەکانمان نەکەین داوا لە جوتیارەکانمان نەکەین پابەند من هەروەها بە ڕێنمایەکانی ئاگر کوژێنەوە داواکاریم لە هاوڵاتیان هەیە هاوڵاتیان ئاگاداری ئاگری جغارە بن یان ئەم دەڤەری ئێمە نزیک لە ڕووبارەکەیە گەنجانی دێن دانیشن خواردن دروست دەکەن خواردن نەخۆن ئاگر نەکەنەوە و خەڵکەکە زیاتر بە سیارەدا دەڕوا بە جادا جغارە دەخوا و ئاگرەکەی فرێدا دەرەوە ئەمە خەساری بوو ئەمەیە دەستخۆشی لە کارمەندانی پردیێ و بەڕێوبەری پردیێ و کە هاتن کۆنتڕۆلی ئەو ئاگریان کرد و جەنابی بەڕێوبەر بەخۆی خەریکی ئاگرکوژانەوەکە بوو هۆشیاری هاوڵاتیان و ئامادەکاری پێشوەختی تیمەکانی بەرگری شارستانی بە فاکتەری سەرەکی و گرنگی ڕوونەدان و خێرا کۆنتڕۆلکردنی حاڵەتەکانی ئاگرکەوتنەوە لە کێڵگە و دەشتەکاندا دەنرێت وە کەستێکی نیشتیمانی لە پێناو پاراستنی سامانی ئاژەڵی و کشتوکاڵی و سروشتی جوانی کوردستان پێویستە هاوڵاتیان و جوتیاران لە وەرزی هۆکاری دەستگا پەیوەندیدارەکان بن هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک ناحیەی پردێ ستەندیگای کرێکارانی تورکیا بابونی ڕۆژی زیانی کرێکارانەوە خۆپیشاندانێکی زەماوەری